سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان چۆنن؟ هیوادارم کە زۆر باش بن. خۆشحاڵم کە دووبارە بە ئێوەی ئازیز شاد دەبمەوە. جا ئێوە دڵنیام ئێستا دانیشتون سەیری منەکەن، قەڵەمەکانتان و وەرەقەکانتان بێنن با ڕسمێکی جوان دروستکەین. بۆ ئەمڕۆ من وێنەی گورگێکم بۆ ئامادە کردوون، با بزانین چۆن دەست پێەکەین. سەرەتا پێویستمان بە پارچە کاغەزێکە بێت لەگەڵ ئەم پێنووسە ڕەنگاو ڕەنگانە. ئەمڕۆ وێنەی گورگەکەمان بە بەکارهێنانی دەستمان دروستەکەین. ئێستا پێتان ئەڵێم چۆن. سەرەتا پێویستمان بە ماجیکێکی ڕەش ئەبێت، ڕەنگی ڕەش. دەستمان لەسەر وەرەقەکە دانین. ئێستا پێتان ئەڵێم چۆن. بەم شێوەیەکەن پاشان ئەم پەنجەیەتان ئەنوشتێنەوە، دواتر ئەمانی تریش بەم شێوەیە. ئاواهی زانیتان چۆنە؟ ئەنجا دەست پێیەکەین، هێڵەکەمان بە چواردەوری دەستمان ئاکێشین. بەم شێوەیە. دواتر گەشکێکی تر بۆ گورگەکەمان دروست دەکەین. مناڵە ئازیزەکان بەم شێوەیە وێنەی گورگەکەشمان تەواو بوو. بینیتان چۆن دروستم کرد؟ بە بەکارهێنانی دەستم دروستم کرد. بەم شێوەیە پەنجەکانم دانا و گورگێکی زۆر جوانم بۆ ئێوە دروست کرد. جا هیوادارم ئێوەش بتوانن وەک من دروستی بکەنەوە. دڵنیام هی ئێوە زۆر جوانتریشە بێ. بەم شێوەیە بڕگەی یەکەمی بەرنامەکەمان کۆتایی هاو. لەگەڵما بن بۆ بڕگەی دووەمی بەرنامەکەمان کە کاری دەستیە. دووبارە سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان. هاتمۆلاتان لە بڕگەی دووەمە. بڕگەی دووەمە زانن چییە؟ بێگومان ئەزانن کە کاری دەستیە. من بۆ ئەمڕۆ کارێکی زۆر جوانم بۆ ئامادە کردوون. ئەزانن چییە؟ بێگومان با من پێتان بڵێم دروستکردنی ماسکێکە بە بەکارهێنانی وەرەقەیەک لەگەڵ چەند دانە پێنووسێکی ڕەنگاوڕەنگ. ئێستا پێتان ئەڵێم چۆن دروستیەکەین. سەرەتا وەرەقەکەمانەهێنین، بەم شێوەیە دووکەرتی ئەەکەین لە ناوەڕاستە بە یەکسانی. دواتر بە بەکارهێنانی ڕاستەیەک وەرەقەکەمان بە یەکسانی ئەبڕین. تاوەکو بەم شێوەی لێت. ئێمە لێرەیە پێویستمان تەنها بە یەک دانە ئەبێت. دەموچاوی ورچێکی جوانتان بۆ دروست دەکەم کە ئەتوانین بیکەین بە ماسک.
پێویستمان بە ماجیکێکی ڕەش ئەبێت. سەرەتا بازنەیەکە کێشین بەم شێوەیە. مناڵە ئازیزەکان، کاری دەستی ئەم ڕۆژمان بەم شێوەیە کۆتایی هاو. ماسکێکی زۆر جوانم بۆ دروستکردن بە دەموچاوی ورج. ئێوە توانن لە ماڵەوە هەر ئاژەڵێکە هەستان لێتی بەو ئاژەڵە دروستی بکەنەوە. توان بە پشیلە دروستیکەن، ئەشتوانن بە کەروێشێک دروستیکەن. بەم شێوەیە بەرنامەی ئەم ڕۆمان کۆتایی هاو. هیوادارم تا کۆتایی لەگەڵ مابوو بێتن تا بەرنامەیەکی تر، وێنەیەکی تر و کارێکی دەستی تر بەخواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.